چێشتم ئەمڕۆ ژەهری مار و ڕۆحی شیرینم نهات. چێشتم ئەمڕۆ ژەهری مار و ڕۆحی شیرینم نەهات. زەخمی کۆنەم هاتە ژان و مەرهەمی برینم نەهات. من غەمم خوارد و غەمیش خوێنی جگەرمی خواردەوە، بۆیە گریام چەند بە چەند پرمێسکی خوێنینم نەهاو. غەم سەری لێدام و یارم قەت سەرێکی لێ نەدام. سەبر و هۆشم ڕۆییوە غارەتگەری دینم نەهات. دڵ دەسووتێت چین بە چین دەشکێتە سەر یەک وەک فەنەر. ساحێبی ڕووی ئاتەشین و زوڵفی چینچینم نەهات. جەرگ و دڵ هەردوو لە نێو نافەی دەرووندا بوونە خوێن. شەممەیە لەو مسکی نافەی ئاسکەکەی چینم نەهات. دیدە وەک هەوری بەهاران خوێن دەبارێنێ و سەدای پێکەنینی خونچەی نەو سەبزە پەرژینم نەهات. گۆی سەرم چەوگانی میحنەتدایە بەرخۆی ڕای ڕفان. ئەلعەجەب بۆ شەهسواری خانەی زینم نەهات. بۆ چمە گیان و لەشی بێدڵ دڵیش بەندی ستەم. هێندە بێزارم بە زەهریش خاتیمەی ژینم نەهات. کەوتمە وەزعی نەزع و غەم خستم یە حاڵی غەرغەرە. کوردی بێکەس خۆم لە هیچ لایە سەدای شینم نەهات.